کتایی اهنین دروشمی سرکیان دیروخینین اما آمانجی سرکی نیارانی هرمی کردستانا اوان بکاردینن بولاواز کرنی پارتی بمرگه پلاماری هرمی کردستان بو نیاران آسان دبید دوای جبجکنی چندین پیلان بولاواز کرنی پارتی جبجک راو سر نکوتو بون استا پیلانیان گوریو بولاواز کرنی پارتی برگی امحل بجارنا پیشبینیەکان لای چاودێرانی سیاسی وایە ئەم پیلانە پوچەڵە و ڕکابەرەکانی پارتی لاوازن لە ڕاستیدا گرێویان لەسەر ئەو هەڵبژاردنەیە کە پارتی وەک پێویست لەو ئەوەی دێنی بەڵام بە بڕوا بەخۆبوونەوە هەواڵانی پارتی ئەندامانی پارتی لەو بڕوایەدان کە لە هەڵبژاردنەکانی پێشووتریش زیاتر دەنگ دێنی زیاتر کورسی دێنی لە ئاستی نێوخۆی و لە ئاستی دەرەکی گرو لسر و دکن که پارتی لو حلب جارد نوک پیویز دنجی پیویز نینی ایم داوای آرامی و آودانی و پیکوائی و خوراگری دکن دروش می سرکی پارتی دیموکراتی کردستان آرامی و خوراگری و پیکوائی جگری سرکی پارتی پیامی بو لینکن اویا هر دست کوتیک بو حریمی کردستان به دست حاتبه یان دست کوتی پارتی یان لگل پارتی بون هیچ کام لەلایەنەکان بەبێ پارتی ناتوانن یەک دەستکەوت بەدەست بهێنن. لایەنگرانی پارتی سندوقەکانی دەنگدان دەکەنە سەنگەری بەرگری لە هەرێمی کوردستان و ئەنجامەکەش بۆ نەیاران شۆکهێنەرە. هێز و مانەوەی پارتی دیموکراتی کوردستان بە مانای ئەوە دێت کە کیانەکەمان و وڵاتەکەمان هەمیشە پارێزراو دەبێت. بۆیە داواکاری لە هاوڵاتیانی هەرێمی کوردستانی خۆشەویست بە ئەمانەتەوە بە هەستکردن بە بەرپرسیارەتی بستنە سەر سندوقەکانی دەنگدان و دەنگ بدەن بە لیستی سەزمنەوەتی پارتی دیموکراتی کوردستان. هەوڵی بەشێک لە لایەنە سیاسیەکان پێشتر و ئێستاش پلاندانان بۆ لاوازکردنی قوارەی سیاسی هەرێمی کوردستان و پارتی ژەخ لە پاراستنی قوارەی هەرێمی کوردستان و پێشخستن و گەشەسەدنی دەکاتەوە. بەڕای بەشێک لە چاودێرانی سیاسی بەشێک لە لایەنە عێراقیەکان چەند لایەنێکی ناوخۆی هەرێمی کوردستان بۆ جیاتیکردنی پارتی دیموکراتی کوردستان بەکاردێنن بە ئامانجی لاوازکردنی قوارەی سیاسی هەرێمی کوردستان. پارتیش تەنها بە یەک وشە وەڵامیان دەداتەوە و پێیان دەڵێت ناتوانن. وەشمان سادق کوردستان 24 هەولێر.